جارێکی تر دێمەوە خزمەتتان لە بەرنامەی تایبەتی یادی سەید قوتب ڕەحمەتی خوای لێبێ لە کەناڵی شاهیدان. ئەم جارە باس لە حاکمیەت ئەکەم و تەوحیدی حاکمیەت کە مەدخەلیەکان بە شێوەیەکی گشتی زۆر لێ ئیزعاجن و ڕەنگە تەکفیر ناکەن بە سەبەبی بەڵام تەبەن جاهیلەکانیان هیچ تەکفیرەکە بەڵام عولەماکانیان بە هیچ شێوەک پێیان قبوڵ نیە کە بوترە تەوحیدی حاکمیەت بەڵام خۆشیان لە گەڕەلاوژەیەکی زۆر عەجایبە. بەحسێکم نووسیوە بە زمانی عەرەبی تەبعەن لەسەر ئەو کاتی زیندانەکە گەر خوای گەورە لێمان قبوڵ کا بەحسێکە لەسەر تەوحیدی حاکمیەت بەڵام بە عەرەبی نووسیومە ئێستا هەندێک لەوانە باسەکەمەوە بۆی لەگەڵ ئەم حەلقەیە بگونجە کە ئەڵێ سید قوتب ڕەحمەتی خوای لێبێ خەڵکەکەی بە کافر داناوە و لە مەسەلەی تەوحیدی حاکمیەتا شتێکی بیدعەی داهێناوە و تەوحیدی حاکمیەت بە هیچ شێوەیەک نییە لە مەسەلەی حاکمیەتا دائیمە بیرتانە خەمەوە عولەما سەلەفیەکانی سعودیە بە تایبەتی، هەڵبەتە ئەوانەی میسر کەمتر، سەلەفیەکانی میسر ئەقڵیان زیاتر پێشکەوت چونکە لە بیئەیەکی سیاسیا ئەژین، بیئەیەکی دەستوریە، سراع و ململانێیەکی قەومی هەیە، عەلمانی هەیە، فرە حیزبی هەیە، حەیاتێکی پەرلەمانی هەیە، 14 ساڵ دوای شۆڕشی فەرەنسی پەرلەمان هەبوو لە میسرا سەد و قسور ساڵە، ئەمە فەرقەکە لەگەڵ یەکێکە بەدەوی ئەسڵ لەسەر 20 کتێب یا 30 کتێب پەروەردە بووبێ. وە هەرچی ئەیڵێتەوە جوینەوەی کتێبەکانی پێشووترێتی، هەر کتێبی تەوحیدەکەی محمد بن عبدالوهاب رحمە اللە 32 شەرحیم بینیوە. ئێ ئەمە چی تری لێ پەیا ئەبێ کابرایەک ئەمە عیلم و فەهم و هەرچیەکی کە هەیە لێرە چی لە سیاسەی شەرعی تێئەگا؟ دوای چی لە کەلیمەی حاکمیەتەکە تێئەگا کە سەید قوتب بەکاری هێناوە؟ هیچ. بۆیە سەیری کەن گەڕەلاوژەی سەلەفیەکان لە حاکمیەتا چۆنە. هەندێکیان ئەڵێن حاکمیەت بەشێکە لە تەوحیدی ئولوهیەت یەعنی لە عیبادە. شێخ بن باز ڕەحمەتی خوای لێ بێت لە رسالە نقد القومیە العربیە وا ئەفەرمێ، شێخی ئەلبانی لە شەرحی عەقیدەی طحاویە وا ئەفەرمێ کە لە محەمەد ڕەشید ڕەزا و مەناریشەوە وەری گرتووە و هەروەها شێخ عەبدولڕەزاق الشایجی کوەیت هەروا ئەفەرمێ ڵە توحید اللە بالحاکمیە هو من توحیده بالعبادە. دکتۆر عەبدولعەزیز بن محەمەد بن عەلی العەبدوللەتیف لە نواقض الایمان القولیە هەر بە هەمان شێوە وا ئەفەرمێ، ئەمانە مەجموعەیەک ئەڵێن حاکمیەت بەشێکە لە تەوحیدی ئولوهیەت. هەندێکی تریان ئەڵێن حاکمیەت بەشێکە لە تەوحیدی ڕبوبیەت لە پەروەردگارێتی خوای گەورە. عەبدولقادر عەبدولعەزیز لە کتێبی الجامع للعلم الشریف لە فەصلی الحکم بغیر ما انزل اللە ئەفەرمێ لە موقەدیماتەکانە کە الحاکمیە بەشێکە لە تەوحیدی ڕبوبیەت. ئەحمەد بن عەبدولکەریم نەجیب ئەڵێ بل هو توحید الحاکمیە یەعنی ادق مسائل التوحید فی الربوبیە، بە هەمان شێوە ئەویش لەویا ئەفەرموێ کە عایدی ڕبوبیەتە. مەرکەزی فەتوا لە شەبەکەی ئیسلامی ئەڵێ ومن هذا الباب ما اصطلح بعض الناس على تسمیته حق التشریع لله وحده بتوحید الحاکمیە فأفرده لأهمیته وإلا فهو فی الأصل من توحید الربوبیە. عەبدولموحسین العباد کە یەکێکی ترە لە عولەماکانی سعودیە هەروەها بە هەمان شێوە باسەکاتۆ کە لە تەوحیدی ڕبوبیەت. کەوابوو ئێستا هەر سەلەفەکان بۆ خۆیان بەشێکیان ئەڵێن لە تەوحیدی ئولوهیەتە وەکو بن باز و ئەلبانی، بەشێکی تریان وەکو عەبدولموحسین عەباد و ئەوانی تر ئەڵێنەوە بەشێکە لە ڕبوبیەت. هەندێکی تریان ئەڵێن نا، لایەکی بەشێکە لە ڕبوبیەت و لایەکی تری بەشێکە لە ئولوهیەت، یەعنی من جانب منها توحید الالوهیە و جانب آخر توحید الربوبیە. شێخ عبداللە الغنیمان ئەڵێ توحید الحاکمیە لا یجوز انکاره فهو نوع من انواع التوحید ولکنه داخل فی توحید العبادە بالنسبە للحاکم نفسه کشخص واما بالنسبە له فهو یعنی التوحید فی یعنی التوحید فهو داخل فی توحید الربوبیە. شێخ محمد سحیم ئەڵێ ما يتعلق بتقدير الحكم الكوني وتشريع الحكم الشرعي فهو داخل تحت توحيد الربوبية وما يتعلق باستجابة العباد للحكم الكوني والشرعي لله رب العالمين وتحاكمهم إلى شرعه ورضاهم به داخل فی توحید الالوهیە. شێخ عبدالمحسن العباد دیسان ئەفەرمێتەوە، توحید الحاکمیە تابع لتوحید العبادە و تابع لتوحید الربوبیە. هەندێکی تریان ئەڵێن، جا سەیری ئەم گەڕەلاوژەیەکە، یەکێک ئەڵێ لە ئولوهیە، یەکێک ئەڵێ لە ڕبوبیە، یەکێک ئەڵێ لە هەردووکیانە، ئەمەش دیسان هەندێکی تریان ئەڵێن لە ئەسماء و صیفات. وەکو محەمەد جەمیل زینۆ. لە ڕیسالەکەی خۆیا باس ئەکاتەوە کە الحاکمیە من توحید الاسماء والصفات. شێخ عەلی الخضیر ئەڵێ، صدرت فتاوى بتبديع من أحدث توحيد الحاكمية والصحيح أنه لا بأس بأن نضيف توحيد الحاكمية ولا يقال عنه مبتدع والحاكمية داخل في توحيد الأسماء والصفات. هەندێکیشیان لەمانە تەبعەن ئەم گەڕەلاوژەیە کە پێیانەوە دیارە هەر یەکە لە بابەتێکە ئێستا تەبعەن لە کوردستانیشە بە هەمان شێوە بۆیە ئەو گەڕەلاوژەیان تووش بوو مەسعود بەرزانی بە وەلی ئەمرە زانن و ناشزانن تەوحیدەکە لە مەسەلەی حاکمیەتە بیخەنە کوێی تەوحیدەوە ئەگەر ئەڵێ عالی ئولوهیەتە یا ڕبوبیەتەوە ئەو عالمی تریان ئەڵێ هی ڕبوبیەتە ئەمیان ئەڵێ ئەسما و صیفاتە هەر یەکە بە نەوعێک تەبعەن باسی کردووەتەوە.